تەوەری یەکەممان ئاری بۆ بەتایبەت بۆ ئەو خێزانانە گرنگە کە مناڵیان هەیە پەیوەندی نێوان دایک و باوک هەر چۆنێک بێت بە شێوازێکی باش بێت کاریگەریەکی باش دروستەکا لەسەر کەسایەتی ئەو مناڵە ئەگەر بێت و بە شێوازێکی خراپیش بێت بە شێوازێک بێت کە هەمیشە بە بەردەوام ئەم منداڵە ببینێ کە ئەم دایک و باوکە لە بەردەمی ئەوە بۆ نموونە کێشە و گرفتەکانیان باسەکەن، دەنگە دەنگیانە، ئەزانین هیچ خێزان و هیچ هاوسەرێک بەدوور نییە لەوەی کە تووشی کێشە و گیروگرفت بێ، بەڵام باسکردنی ئەم کێشە و گیروگرفتانە لەبەردەمی مناڵەکانە بە دڵنیاییەوە کاریگەری نەرێنی لەسەر ئەم مناڵە دروست دەکات، ئینجا ئێمە ئەمڕۆ ئەم تەوەرەمان داناوە بۆی بە چڕ و پڕی باس لە کاریگەری پەیوەندی نێوان دایباب بکەین لەسەر شێوازی پەروەردەکردنی مناڵەکە ئەمە چ کاریگەرییەک دروست دەکات چ کاریگەرییەکی ئەبێت. بەتایبەتی ململانێکان، شەڕ و ململانێکان لەبەردەم مناڵ بکرێت چ دەرەنجامێکی نەرێنی لەسەر منداڵ و پەروەردەی مناڵ دروست دەکات خاتوو باخانی خاتوو باخانی یاسین ڕێنماییکاری پەروەردەیی ئەمڕۆ وەڵامی سەرجەم ئەم پرسیارانەمان لەسەر ئەم پرسە ئەیاتەوە. جا فەرموو خاتوو خاتوو باخان بۆ خۆی باخان. لە ستۆدیۆیە فەرموو خاتوو باخان. بەخێر بێ سڵاو خاتوو لێ باخان. بێ بەیانی باش سەرچاوان زۆر خێر بەخێر بێ بێی سەرچاوان سەرچاوان فەرموو فەرموو. زۆر سپاس. خێر بێ. زۆر سپاس ئێوە باشن؟ خاتوو باخان بەخێر بێی. زۆر بەخێر بێی سپاس. باخان خان بەیانیت باش. سەرچاوان. بەیانی ئێوەش باش و بەیانی بینەرانیش بەیانیەکەو باش. باش بێ ئێمە تۆزە باسی دەستپێکی ڕۆژمان کرد وتمان دەستپێکی زۆر ڕۆژ بێ گرنگە بۆ دەستان هەموو خۆش کەسێک بێ. باشە ئەم بەیانیە؟ زۆر باشە دە کەواتە الحمدللە. زانیاری باششمان هەیە کە لەسەر ان شاء الله. یاخوا بەخێر ان شاء الله بێی. زۆر بەخێر سپاس. بێی سەرچاوان. زۆر سپاس. خاتوو باخان باسێکی ئەومان بوو کە با بزانین ئایا پەیوەندی دایک و باوک هیچ کاریگەرییەک لەسەر پەروەردەی مناڵ دروست دەکات؟ سەرتا بێینە سەر باسی خێزان کا کاتێک ئەڵێن دایک و باوک واتە خێزانێک هەیە خێزان دایک و باوک کۆڵەکەی ئەم خێزانەیە هەر کاتێک یەکێکیان بە ئەرکەکەیان هەڵنەسا کۆڵەکەکە لار ئەبێ کە کۆڵەکەکە لار بوو سەقفێکە ئیتر کە لار بوو ئەوانەی ژێری ئەکەونە مەترسیەوە ئەوەیشی ژێری ئەکید دایک و باوکەکە خۆشیان و ئەوانەشن کە تیایا ئەژین کە زۆرجار مناڵەکانن ئەکید ئەکەونە ژێر مەترسیەوە لەبەر ئەوەی کە سەقفێک لار بێ هەست بە ئەمان ناکەیت هەستی ئەمانیش گرنگترین شتە لە ژیانی هەر تاکێکە هەر منا هەر لە مناڵێکەوە بیگرە هەتاوەکو گەورەیەک هەست بە ئەمان نەکات. زۆر جار ئەڵێ مناڵە درک بەو شتانە ناکا ئەوە ڕاستە؟ هیچ ڕاست نیە مناڵە مرۆڤێکی کامڵە لە حەجمێکی بچوکە ئەینا تەواوی هەستەکان و تەواوی بیرکردنەوە و چالاکیەکانی وەک ئینسانێکی گەورەیە ئەبینی کاتێک ئەگەر ئەم مناڵە هەست بە ئەمان ناکات لە دەرەوە بەدوای ئەمانە ئەگەڕێ. چۆن؟ کاتێک بچوکە ئەبینی لە ماڵەوە هەست بە خۆشەویستی ناکا، هەست بە گرنگی پێدان ناکا، بەردەوام گوێی لە شەڕ و ئاژاوە و دەنگە دەنگی بەینی دایک و باوکیەتی، بۆ شوێنێک ئەگەڕێ کە خۆشەویستی لێ دەست کەوێ. لە دەرەوە ئەبینی مناڵی وا هەیە زۆر زۆر هۆگری کەسێکی ترە لە دەرەوەی خۆی، ئەڵێ لە ماڵەوە وا نیە بۆ لە دەرەوە وایە. هەست بە ئەمان ناکا لە ماڵەکەیا ئەبینیت بە ئیسراحەت دانانیشێ، قسە ناکا، یاری ناکا، جوڵەی کەمە، چالاکیەکانی وەکو مناڵێکی تر نیە، هەموو ئەمانە ئەگەڕێتەوە بۆ ترسێک لە دڵی ئەم مناڵەیە. لە قۆناغی مەکتەب ئەبینی ئاستی زانستی دابەزیوە، ئەبینی تەرکیزی کەمە، ئەم کێشانە ئێستا زۆر زۆرە، ئەبینی ئاگایی کەمە، تاقەتی مەکتەبی نیە، گۆشەگیرە، لە قۆناغێکا ناتوانێ بەشداری چالاکیەکان بکا، ئەبینێ مامۆستا ئەڵێ بۆ بەشداری ناکا، ترسێک لە دڵیایەتی، هەموو ئەمانە بۆ پێشینەی خێزانەکەی ئەگێڕێتەوە کە ترسێک لە دڵیایەتی کە نامورتاحیەکی هەیە کە ناتوانێت بە مورتاحی لەو شوێنەیا بێ کە هەیە. زۆر جار لە بچووکیشا ئەبینیتە مناڵێکی بچووکە ئەیبەی بۆ ماڵان هەستەکەی جیاوازی هەیە لە نێوان ڕەفتاری ئەو و مناڵەکەی تۆیا. هەموو ئەمانە جێی تێبینین بۆ ئەوەی کە ئەم مناڵە شتێک لە ناخیایەتی کە ناتوانێ وەکوو گەورەیەک دەریبڕێ. باشە جا ئێمە زیاتر باسی ئەوە بکەین هەندێک تەکنیک هەندێک بابەت هەبێ کە دایک و باوک هەموو لانە لە سەرەتای بەرنامەکە وتی هیچ ژن و پیاوێ بێ کێشە نییە ئەکید وایە. یانی ئەگەر کێشە نەبێ مانەوە یەکیان خۆش ناوێ ئێمە زۆر جار لە کوردەواری خۆمانەوە وایە. وا ئەڵێن چونکە کێشە بە مانای ئەوە نا کە دەمەقاڵەکە بگاتە ئاستی توندوتیژی و ڕاستە. ڕووشاندنی هەستی کەسێتی یەکتر بەڵام زۆر جار دەنگ بەرزکردنەوە هەندێک بابەت هەیە لە بەردەم مناڵە ئەکرێ دایک و باوک لەم حاڵەتانەیە چی بکەن؟ هەندێک هەنگاومان بۆ باس بکە کە پێویست ناکا هەندێک بابەت هەیە لەبەرچاوی مناڵا بکرێ وەکو چی؟ چ جۆرە ڕاستە. ململانێیەک، چ جۆرە بابەتێکی توند نابێ لەبەردەم مناڵا باس کرێ؟ ڕاستە. وەک وتمان لە دنیای میسالی بێینە دەرەوە واقیعیانە بیرکەینەوە بەڵێ. هەموو دوو کەسێک کە هاوسەرگیری ئەکەن هەریەکەیان لە کلتورێک و خێزانێکی جیاوازەوە هاتوون ڕاستە. ئەم دوانە چۆن پێک بێن بۆی کە کلتورێک ڕێک کەون یاخود یاسایەک ڕێک کەون لەسەر مناڵەکانی پێ پەروەردە بکەن. کێشە هەر ئەبێت ئەگەر تۆ بیرکەیتەوانێ ئەم مناڵە میوانێکە لە ماڵەکەی تۆیە ئەگەر میوانە هەبێت شەڕ ئەکەی لە بەردەم میوانەکەتا بێگومان نەخێر تەکنیکێکە دۆزیتەوە بۆی کە لە پشتەوە لەگەڵ هاوسەرەکەتا بۆ منە کۆمەڵێک بابەت باس کەی کە بەبێ ئاگاداری میوانەکان ئەگەر تۆ دایم لە خەمی ئەوەیا بی یاخود لە بیری ئەوەیا بی کە شتێک نەکەم کاریگەری نەرێنی بخاتە سەر پەروەردەی مناڵەکەم دایم لە خەمی ئەوەیشام کە دەمەقاڵە نەکەم، کە هاوار نەکەم، کە توندوتیژی نەکەم، کە کۆمەڵێک بابەت هەیە پێویست ناکا من مناڵەکەم بێنمە ناو کێشەی خێزانیەکانەوە. ئێمە ڕێکنەکەوتن لە بەینمانا هەیە، مەرج نیە ئێمە خراپ بین، بەڵام ئەم دوو تایپە بەیەک ناخوا، یاخود لە شتێکا یەک ناگرێتەوە. بۆ مناڵەکەم بکەمە زۆر جار ئەیکەنە حەکەمیش، تۆ وەرە بزانە خەتای کاممانە، یاخود دەنگە دەنگێک ئەکرێت، ئەم مناڵە دای ئەو فکرە لای مناڵەکە ئێمە وازانین کە هەر تەنها شەڕەکەیە نا ئەمە شەڕەکە ئەم پەیام بە مناڵەکە ئەگەیان کە هەر کاتێک ناکۆکیەک هەبوو لە بەین دوو کەسا ئیلا بێ بە شەڕ چارەسەر بکرێ ئیلا بێ بە هاوارکردن چارەسەر بکرێ یانی ئەم دەنگە دەنگە تەنها بۆ ناوەستێ کە دوو کەسە و دەنگە دەنگ ئەکەن کۆمەڵێک لێکەوتەی نەرێنی تر هەم بۆ خۆشیان و بۆ ماڵەکە و بۆ مناڵەکەش جێ ئەهێڵن. زۆر ڕاستە کەواتە خاتوو باخان لە کاتێکا دایک و باوک کێشە و گیر و گرفتەکانیان، دەنگە دەنگەکانیان لەبەر دەمی مناڵا باس ئەکەن. ئەم باس کردنی کێشە و گیر و گرفتانە کە مناڵ ئەزانێ دایک و باوکەکە پێوەندی نێوانیان زۆر باش نییە، بەردەوام دەمەقاڵەیانە، ئەمە چ کاریگەرییەک دروست ئەکا لەسەر ئەم مناڵە؟ ئەو مناڵە دواتر هەست بە چی ئەکات؟ وەک بیدایەت وتمان هەستی نائارامی لای مناڵەکە دروست ئەکات باشە. ئەمە لە مناڵیا بەڵام دوای ئەم مناڵە هەر لێرەیان قۆناغەیان نامێنێتەوە چێتە قۆناغی هەرزەکاری لە قۆناغی هەرزەکارییا ئەبینی بە دوای هەستێکی ئەمان ناگڕێت زۆر جار ئەم هەستە ئەمانە لە لای ڕەگەزێکی بەرامبەرەوە دەست ئەکەوێت خۆشەویستی و گرنگی پێدانێک کە لە شوێنێکەوە ئەبینێ وەک ئەڵێ وەکو نەدی و بدی بۆی ئەچێت ئیتر هەرچیەکی لێ داوا ئەکرێ موشکیلە نیە گرنگ ئەوەیە ئەو شتەی کە ئەم تینویەتی لە خۆشەویستی و لە گرنگی پێدان و لە ئیسراحەت و لە ئەمان لای ئەم کەسە دەستی ئەکەوێت وردە وردە ئەبێتە کۆیلەی ئەم کەسە یانی کەم و کوڕیەکانیشی نابینێ هەموو شتێکی لێ قبوڵ ئەکات لە پێناو ئەوەی کە خۆشەویستیەکی باتێ باشە. ئەمە لەم قۆناغەیشا نەمێنێت دوای ئەچێتە قۆناغی هاوسەرگیری دڵنیاتەکەمەوە ئەو کەسانەی لە دایک و باوکیان لە قۆناغی هاوسەرگیریا سەرکەوتوو نەبوون خۆشیان سەرکەوتوو نابن لە قۆناغی هاوسەرگیریا چونکە هەمان ئەزموونی دایک و باوکیان دووبارە ئەکەنەوە هەر ئەمێنێتەوە بە درێژایی هەر مێژوو ئەم ئەمێنێتەوە بە درێژایی بابەتە. جا دوایی تەئسیر ئەکاتە سەر مناڵەکانی خۆشیان جا زۆر کات لەبەرئەوەی لەسەر ئەم ڕیتمە ڕاهاتوون. خاتوو باخان زۆر کات مناڵم بینیوە ترسێکی زۆر لە دڵ و دەروونی ئەم مناڵەیا دروست دەبێت بۆ نموونە بینیوێتی چەند جارێک ئەم دایک و باوکە لە بەردەمی ئەوا باسی کێشەکانیان کردووە ئەم دەمەقاڵێی نێوان دایک و باوکەکەی بینیوە ئیتر لە هەر شوێنێکی تر ببینێت کە ژن و مێردێک بەیەکەوە دەمەقاڵەیان ئیتر ڕاستەخۆ ئەم مناڵە کزە بێ ماتە بێت ئەترسێ بیری ئەوەیە کەوێتەوە ئەی ئەم بابەتانە چۆن کۆنترۆڵ بکەین ئێمە لە کاتێکا کە باسی ئەوەشمان کرد بۆ نموونە کێشەکان گرفتەکان لە بەردەمی مناڵەکەیا باس کرا چۆن وا بکەین کە ئەو ترسە زۆرە لە دڵی مناڵا دروست نەبێت؟ نابێ بێڵین بگاتە ئەوەی کە ئەگەر مناڵەکە ئەگەر بترسێ. زانرا ئیتر هەندێک ئەگەر کات هەیە ها زانرا کۆنترۆڵ ئا ناکرێ. کۆنترۆڵ ناکرێت و مناڵەکە پێی ئەزانێ. ئەکرێ بە شێوازێک لە شێوازەکان مناڵەکە تێبگەیەنرێت کە من و باوکت ڕقمان لە یەکتری نییە یاخود نەچی خاڵە لاوازەکانی باوک یاخود دایک بۆ مناڵەکە زەق بکەیتەوە ئەها باوکە وای وت ئەها باوکە وای کرد یان شت شاردنەوە لە مناڵ با باوکە نەزانێ با دایکە نەزانێ هەموو ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم شتە لە زهنی مناڵەکەیا ئەمێنێتەوە فێری شت شاردنەوە ئەبێ فێری ترس ئەبێ فێری دوو لە ڕووتان فێری درۆکردن ئەبێت فێری کۆمەڵێک شت ئەبێت کە کاتێکیش ئەگەر دەمەقاڵێک ڕوویا لە بەینتانا دوایی بە شێوازێک لە شێوازەکان ئەتوانی مناڵەکە تێبگەیەنی کە من و باوکە یەکتریمان خۆش ئەوێ کە من و باوکە لە لای یەک ئەمێنینەوە چونکە مناڵ زۆر جار لە کاتی شەڕا ئەو ترسەی بۆ دروست ئەبێ ئەگەر ئەم دوانە لە یەک نەمێننەوە من چیم لێت ها مناڵمان هەبووە دایم ترسی ئەوەی هەبووە تۆ بڵێی دایک و باوکم جێم نەیەڵن چونکە مناڵی تری ئەوەی بینی بۆیە ئەم ترسە بە شێوازێک ترسەکەی لە لا بڕێنین چونکە ئێمە یەکمان خۆشەوێ وە تۆش جێ نایەڵین وە یەکتریش جێ نایەڵین بەڵام لەسەر شتێک دەنگە دەنگمان کرد ئەها تۆش و ڕەفیقەکەیش لەسەر ئەو جارە شەڕتان بوو ئێستا چەند یەکتان خۆشەوێ ها لەگەڵ براکەتا ئەو جارە لەسەر یاریەکە بوو بۆ دەنگە دەنگتان بەڵام هەر خوشک و بران و یەکتریتان خۆشەوێ بەم شێوازە مناڵانە توانی ئەو ترسە لای مناڵەکە بڕەوێنیتەوە. جا ئەگەر شەڕەکە لەسەر مناڵەکەش بێ ئەوە زۆر ئەوە خراپە. قورستر زۆر خراپ دەبێ. ئەگەر هاوڕێمان دەرهێنەر کاک ڕێناس ئەو وێنانەمان بۆ فولی شاشە بکات پێم خۆشە بەیەکەوە سەیری هەندێک دیمەنەکەین چونکە بەڕاستی کۆمەڵێک پرسیارم لا دروست بوو هەندێک دیمەن لەسەر شاشە هەیە باخان خان لە تەنیشتی خۆتەوە گەر تەماشا بکەی زۆرێک لەم دیمەنانە ئەبینی دایک و باوکەکە یاریان ناوەتە دەست مناڵ ئێستا ئەمەیان نا ئەمە حاڵەتێکە ئیتر مناڵەکە وەڕەز بووە گوێی گرتووە لە ململانێ لە ترسا باشە یان ئەوە تا معنی بە ئاشکرا بەدەم چایەوە دیارە بەڵام هەندێک دیمەنی سا یەتە سەری سەرەکی دایک و باوکەکە ئایپاد و یاریان ناوەتە دەست مناڵەکەیان بە حسابی خۆیان مناڵەکە بێ ئاگایە لەم شەڕە هەر بەڕاستی مناڵ بێ ئاگایە لیان لەو کاتەیا هەم گوێی لەوەشە و داڵغەی لای یارەکەشیایەتی ئێستا کۆمەڵێک دیمەنی تیایە گەر تەماشای کەی ڕەنگە ڕاستە. زۆر بە باشی بۆتی ئەمە هەر سەیرانەکە حەپەساوە نازانێ خواردنەکەی خواردنەکەشی بخوا لەبەر نەیخوا. دەمایە. مناڵ بەڕاستی ئاوا بێ ئاگایە لەم بابەتە؟ زۆر جار خۆمان ئەگەر بگەڕێینەوە قۆناغێکی مناڵی خۆمان ئەبینین زۆر جار شتێک باس کراوە ئێمە مەشغوڵ بووین لەگەڵ کۆمەڵێ مناڵا یاریمان کردووە لەو کاتەیا ڕەنگە تێنەگەشتبێتین ها بەڵام ئەم کە حاڵەتەی تۆزێک ئەم حاڵەتە گەورەتر خاتوو بووین باخان. بەڵێ. ئەمە یەکێکە لەو حاڵەتە ئەمە تۆزێک ئەمە گەورەتر حاڵەتێکی بووین تر. ڕاستە. ئەمە ئەم بۆ ئەمانەش وایە یان ئەمە ئەکرێ بڵێن وەکو تەکنیکێک بەکار بێنین بڵێین مناڵەکەمان ئەخەڵەتێنین لەم حاڵەتەیە کە بە ئێمە هیچ شێوەیەک مناڵ ناخەڵەتێنرێ ناخەڵەتێ وایە؟ ناخەڵەتێنرێ خاسەتەن مناڵی ئێستەش لەو مەرحەلەیە نەماوە کە من بە ڕاستە. شتێکی بەسیت بیخەڵەتێنم ئەکید هەموو قسەکانی خەزن کردووە هەر ئەتوانی تاقی کەیتەوە لە دوای سیناریۆیەک دروست کە لە دوای ئەوە ئایپادەکەی لێ بسەنە بڵێ چی ڕووییا بزانە هەر هەمووی بۆ ناگێڕێتەوە یانی ئەمە ڕاستە. تەکنیکێک نییە بۆی بەکاری بێنم من مناڵەکەی پێ بخەڵەتێنم و شەڕ بکەم ئێمە ئەبێ ئاستی هۆشیاری خێزانەکان ئەوەنە بەرز بێ کە بتوانن کاتێک ئەم دوو هاوسەرە هاوسەرگیری ئەکەن سەرەتا قەناعەتیان بۆ هەبێ کە من ئەم کەسە ڕازیم ببێ بە باوکی مناڵەکەم یاخود ڕازیم ببێ بە دایکی مناڵەکەم ئینجا هاوسەرگیری لەگەڵا بکەم یاخود ئەبینی هاوسەرگیری پێشوەختە تۆ جارێ هێشتا خۆی پێویستی بەوەیە کەسێک چاودێری بکا کەسێک پەروەردەی بکا چۆن ئەتوانێ وەچە بخاتەوان و پەروەردەی کەسێکی تر بکا هەموو ئەمانە هۆکارن بۆی کێشە و ململانێکانی نێوان خێزانەکان زیاتر بێت ئەگەر هۆشیاری بە دەرەجەیەک بەرز بێت بتوانن ئەم دوو کەسە کۆمەڵێک باشیان هەیە ئەکید هیچ کەسێک بێ کەم و کوڕی نیە و هیچ کەسێکیش کاملەن 100% بە دڵی یەکتری نیە من ئەو نوقتە خراپەی کە هاوسەرەکەم هەیەتی بیکەم بە قوربانی نوقتە باشەکانی یاخود چاوپۆشی لێ بکەم بەڵام چاوپۆشی بەو مانای نا هەموو ڕۆژێ پێی بڵێمەوە من ئەوەم قبوڵ کرد لە پێناوی ئەو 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 کە کاتێک وتەوە مانای قبوڵ کردن نییە مانای ئەوەی کە من بێدەنگ بم تەواو ئەم شتە ستر کەم لە پێناوی ئەوەی کە کۆمەڵێک باشی هەیە بۆیە کێشەکان بەردەوام بێ چونکە ئەگەر تۆ بڕیاری مانەوەت یاوە لەگەڵ هاوسەرەکەت یەکجار بڕیاری مانەوەی ئەگەر بڕیاری ئەوەشیەوە لەگەڵی نەمێنیتەوە بەم ئاژاوەیە ناگەیتە نەتیجە تەنها دڵ و دەروونی خۆت نائارامەکەیت و مناڵەکەشی تۆ تووشی کۆمەڵێک گرفت ئەکەی کە دواجار هەر خۆت گیروە دابی بەدەستیەوە. باشە ئینجا خاتوو باخان شتێک تر هەیە زۆر کات مناڵ خۆی ئاگای لە ئەو دەمەقاڵەی نێوان دایک و باوکەکە نیە یان دایکەکە بە مناڵەکە ئەڵێ ئەڵێ ئەمڕۆ لەگەڵ باوکەکەتا ئاوام کرد یاخود باوکەکە دایکەکە ناشرینەکا لەلای مناڵەکە ئەی ئەمانە چۆنن؟ دایک و باوک دوو قودوەن لەلای مناڵ هیچ کاتێک پێی قبوڵ نییە تۆ هەڵەی دایک و باوکەکەی بۆ دەرخەی هەڵەی یەکێکیان دەرخەی بە تایبەت لە زمانی ئەوی تریانەوە ناتوانێ ئەم شتە ببینێ کە کاتێکیش تۆ یەیت ئەم هەڵەی دایک و باوکەکە یا دایکەکە یاخود باوکەکە بۆ مناڵەکە دەرەخەی ئەم مناڵە توشی سترێسێکی ناخۆش ئەبێت توشی دڵنائارامیەک ئەبێت کە چۆن ئەو دوو کەسەی کە من پاڵپشتی منن ئەو دوو کەسەی کە هەموو شتێکن بۆ من وەک وتم پاڵپشتەکەی ئەو لەق ئەبێت ئەو کەسەی کە ئەو زۆری خۆش ئەوێت و ناشرینی ئەکەی لەبەر چاوی تەئسیر لەسەر دەروونی باش ئەم ئەکات. باشە ئەمە زوو ئەم بابەتانەی کە لەبەردەمی مناڵا باس کراوە ئەم ڕوئیا ناشرینی کە مناڵ ئیتر وەری گرتووە ئەم ترسەی کە هەیبوو زوو لە دڵ و دەروونی مناڵا ئەڕەوێتەوە لە دوای ئەوەی کە ئیتر ئەم دایک و باوکە پەیوەندییەکی باشیان هەبێ ئیتر وردە وردە وا لەو مناڵەیەت کە بیری چێتەوە یاخود نەخێر ئەگەر ڕۆژە لە ڕۆژان دایک و باوکێکی تر ژن و مێردێکی تر ببینێ کە تووشی دەمەقاڵە بوون ڕاستەوخۆ بیری ئەو بابەتانەی ترێکەوێتەوە. ئەگەر کێشە بۆ کێشە فەرقی هەیە ناتوانین بڵێین بۆ ئەم مناڵە مادام ئەم دیمەنەی بینیوە ئەم شەڕەی بینیوە ئیتر ئەگەر دوایی پەیوەندیەکی باش ببینێت نا ئەم ترسە لە دڵی مناڵەکە هەیە هەموو ترسێک ئەبێ چارەسەر بکرێت کە ئەم ترسەم چارەسەر نەکرد وەک شتێک بڵێی ئەها هۆرمۆنێکە لەو کاتێکا کە ئەو دیمەنە ئەبینێ کە ئەو قسەیە ئەبیستێ هەمان حاڵەتی بۆ دووبارە بێتەوە کە پێشتر بینیوێتی لەبەرئەوە هەر کاتێک نەک بۆ شەڕی دایک و باوک مناڵ تووشی هەر ترسێک بوو ئەبێ ترسەکەی بڕەوێنرێتەوانێ ئینجا دەستەکرێتەوە بە ژیانێکی ئاسایی وەک ئەوەی کە هیچ نەبووبێت. باشە خاتوو باخان تا کەی ئێمە بە مناڵ ئەتوانین بڵێین مناڵە یانی چ تەمەنێک چ لە چ تەمەنێکا کێشە و دەمەقاڵێ و ململانێکان لە بەرچاو مناڵا باس نەکرێ چونکە هەندێک جار ئەڵێن گەورە بووە هەموو شتێ لای خۆمان هەیە سیانزە ساڵە دوانزە ساڵە با بزانێ. چواردە ساڵە گەورە بووە با ئەویش درک بە بابەتەکە بکا یان بەداخەوە من بینیومە دایک و باوک لەیەک جیابوونەتەوە بۆ بینینی مناڵەکان تەنانەت جەلسەی بینینی مناڵەکەیان فەرتەنەیە یانی ئەو مناڵە حەز ناکا ئەو جەلسەی هەر ببینرێ لە چ تەمەنێکا یانی دایک و باوک درک بەوەش بکا یانی مناڵ تا تەمەنی چوزانم 18 ساڵیش هەر مناڵ هەر کەواتە ئەم مناڵە. کاریگەری هەر بمێنێتەوە وانیە؟ کە تۆ بووی بە دایک و باوک هەتا ئەو کاتەی لە ژیانای ئەم مناڵە تۆ بە چاوێکی مناڵ سەیری ئەکەی ڕاستە. بەڵام لە تەمەنێکا ئەتوانی شتی پێ بڵێی کە ئەم مناڵە ئیتر تەواو لە دوای 18 ساڵیش بەڵام هیچ کاتێک نابێ من دایک و باوک خراپ بکەم بەرچاوی مناڵەکە یانی کە کاتێک با ناکۆکیش هەبێت با سەرو 18 ساڵیش بێت. با کەسەکە چووبێتە ژیانی هاوسەرگیریشەوە ناکرێ من پێی بڵێم باوکت ئەونە و ئەونە خراپە یاخود دایکت تۆ ئاگات لێ نییە کە چەند خراپ بووە و چی کردووە و چی نەکردووە ئەمانە بە هیچ شێوەیەک گونجاو نییە بۆ مناڵ تۆ تەنها ئەتوانیت بۆ ئەگەر دوو تاکی ڕۆشنبیر بن بینیومە کە دایک و باوکەکە جیاش بوونەتەوانێ بە شێوازێک جیا بوونەتەوە هیچ خراپەیەکی یەکتریان لای هیچ کەسێک نەوتوە تەنانەت مناڵەکەشیان و واش ڕێکەوتوون هەموو ئەو پرەنسیپە پەروەردەیانەی کە ئەیانەوێ مناڵەکەی لەسەر پەروەردەکەن بەیەکەوە ڕێکەوتوون لەسەر یانی لە دوو شوێنی جیاواز ئەژین مناڵەکە هەفتەی دوو ڕۆژ لەلای ئەمە و پێنج ڕۆژەکەی تر لای ئەوەی ئەوی تریانە ڕێکەوتوون لەسەر ئەوەی کە چی بە مناڵەکە بڵێن و چی پێ نەڵێن یانی خۆزگە ئەم ڕۆشنبیریە بڵاو ببوایەتەوانێ لەسەر ئەو تاکانەی کە جیاش ئەبنەوانێ کە جیابوونەوە مانای ئەوە نیە کە دوو تاکی خراپن وەک وتم دوو تایپن بەیەک ناخۆن زۆر تەبیعیە هەر یەکەیان لە شوێنێکن بەڵام مناڵێک لە نێوانیانایە ئەتوانن ئەم مناڵە نەکەنە قوربان زۆر جار ئەبینین کە لە دوای جیابوونەوە یانی مناڵەکە ئەوەندەی ئاژاوە تیابووە لە دوای جیابوونەوە ئەبینی ڕەنگ و ڕووی مناڵەکان فەرقی کردووە زۆر باشتر بووە لە جاران لەبەرئەوەی لە مناڵ تاک سەرپەرشت بووە بەڵام یەک ئاراستە پەروەردە کراوە. کەواتە گەر مناڵ هەر لەناو ژینگەی شەڕ و دەمەقاڵەیا بێت لەوە دوور خرێتەوە باشترە دایک و باوکەکە جیا بنەوە باشترە وەک لەوێ هەر لەو ئەکید جیا بنەوانێ و بە کەشەیا بن. شێوازێکی چۆن ئەڵێی بە شێوازێکی وا جیا بنەوە کە کاریگەری نەکاتە سەر مناڵەکە مناڵەکە یەک ئاراستە پەروەردە دەکرێت زۆر زۆر باشترە لەوەی کە مناڵ لە ناو ژینگەیەکی پڕ یاساش ئاژاوە بێت. یاساش هەر پێم وابێ ئەوە ئەو ڕێگە پێدانی داوە یانی بۆ خۆمان دەرەوەمان بینیوە یانی زۆر جار ترسێک لە لای ئەو پەنابەرانەی کە هەیە لە دەرەوە پێی ئەڵێ قەت هیچ کات بیر لەوە نەکەیتەوە ئاژاوە و شەڕ لە بەرچاو مناڵەکەتا بکەی ئەکید. بۆی هەیە یانی باوەڕکە هەندێک وڵات هەیە ئەڵێ 500 کیلۆمەتر مناڵەکەو لێ دوورەخەن و هەر بۆشە نیە بیشی بینی لەبەر ئەڵێ جارە هەتا پێش هەموو تەمەنی شتێ 18 ساڵی خۆی بڕیارەیە خۆی بێت و بۆ لای بڕیارەیە دایک بچی و بگەڕێتەوە باوکەکانێ. ئەم مناڵە تۆ لە بەردەمیا کەسایەتیت ڕەنگە پێشێل کردبێ، تۆ قابیلی ئەوە نیت، شایەنی ئەوە نیت کە بەخێوکەری ئەم مناڵە بی، پەروەردەی ئەم مناڵە کەی، مناڵ موڵکی دەوڵەتە، کۆمەڵگایە، یانی ئەوان وا ڕاستە بیری لێکەنەوە، ڕاستە. بەڵام ئێمە ڕەنگە هەندێک داب و نەریت و قیەممان هەر شتە هەر مابێتەوە لەناو ڕاستە. کۆمەڵگای کوردیا، بەڵام قسەکەمان لەسەر ئەوەیە ململانێکان لەبەرچاو مناڵە نەکرێ. بە گشتی لێکەوتە خراپەکانی لەسەر کەسێتی داهاتووی چییە؟ یانی کە گەورە ئەبێت چییە؟ ئەم بابەتە وتت لە سەرەتا ئەمێنێتەوە وا نییە؟ لە کە سەرەتا گەورەیش ئەبێ. ئەبێت کە ژنیش هێنێ ئەمە دووبارە ئەکاتەوە خۆی؟ ئەگەر چارەسەر نەکرێت وەک وتمان هەموو ترسێک چارەسەر نەکرێت کۆمەڵێک لێکەوتەی هەیە کە کاتێک گەورە ئەبێ ئەبینی تاکێکە زۆر متمانەی بە چواردەوری نییە دایم بە گومانە یاخود پێی وایە دایم ئەبێ بە دەنگە دەنگ و شەڕ کردن و بۆڵە بۆڵ و ئەم شتانە کێشەکانی چارەسەر کە هیچ کەسێکیش لە کاتی شەڕ کردنا قسەی خۆش ناکا قسەی ناخۆشەکا بێگومان. ئەم شتە ئەبێ بە تایپێک تیایە کە کاتێک ئەچێتە ژیانی خێزانیشەوە ئەبینی ئەگەر باوکی قسەیەکی بە دایکی وتبێ بە جۆرێک یەکسەر بیر لەوە ئەکاتەوە ئەگەر منیش خێزانەکەم ئەم سیفەتەی تیا بێت پێویستە پێویستی بەوەیە ئەم قسەی پێ بڵێم یاخود ئەگەر دایکی دایکی باوکەکە قسەی بە دایکەکە وتبێت یەکسەر کوڕەکە بیر لەوە ئەکاتەوانێ کەوایە ئەم سیفەتە سیفەتی باوکمە منیش ئەبێ وەکو باوکم مامەڵە بکەم کەوایە یانی لە ژیانی خێزانیشا هەمان شتەکان دووبارە ئەبێتەوانێ نەبوونی متمانە دووبارە ئەبێتەوە بۆڵە بۆڵ دووبارە ئەبێتەوە خۆشگوزەرانی نابینێ لە ژیانی خۆیا، ئاسوودەی و ئارامی نابینێ لە خێزانا. ماڵ شوێنی ئیسراحەتە، هەر کاتێک ئەو دوو تاکە نەیانتوانی بە ئیسراحەت لە ژێر سەقفێکا بن، لێکەوتەکانی زۆر زۆر زیاترە لەوەی کە ئێمە تەنها بتوانین لە بەرنامەیەکا باسی کەین. زۆر باشە دەست خۆش بێ خاتوو دەست خۆش باخان سوپاس بۆ سوپاس. زانیاریەکانت ئومێد دەکەین هەموو خێزانێک ئیشەڵا بەختەوەر بن بەدوور بن لە هەموو ان شاء کێشەو اللە گیرو گرفتێک سوپاس ان بۆ شاء اللە دووبارە زانیاریەکانی سوپاس سوپاس بۆ بۆ دەستان ئامادەبوونت خۆش بێ دەست ماندوو خۆش سەرکەوتوو بێ بن زۆر نەبن بەخێر سوپاس. بێی.